لەو شوێنە کە سوکرات باسی ئەوە دەکات دەڵێ ئا بەڵێ من بە داناییەک دانام بەڵام ئەو داناییە نییە کە ئەوانی تر پێی دانان و وا تەسەور دەکەنەوە داناییەکە لە خواوە بۆیان دێت یانی داناییەکی داناییەکە وەکو دانایی خوا وایە ئەوە نا هێنا ینی لە ئینسان دەرچووە نا دەڵێ دانایی من دانایی مرۆڤە و لێرە بۆشتان باس دەکەم لە کوێوە من دانام و هۆکارەکە چییە و لە ڕێگەی ئەمەوە سوکرات دەیەوێت ئەو خاڵە دەستنیشان کا کە لێیەوە تۆمەتەکان دەستیان پێکردووە جەنگەکە دەستی پێکردووە ئەنی جەنگی کۆمەڵگا حەقیقەت پۆشەکە لەگەڵ سوکراتا کە کەوتۆتە سەر ڕێگەی حەقیقەت ئاشکراکردن لەناو جەنگی بینی تاریکی و ڕووناکی بە معنایەوە گەر تاریکی پۆشەر بێت ڕووناکی شاشکراکەر بێت جا لەوێ باسی ئەومان کرد کە زانینەکەی سوکرات چییە وە سوکرات باسی ئەوە دەکا کە ئەوەی خاڵە گرنگەکە بوو کە لە وانەی پێشوو دەرکمان پێکردەوەیە لە ڕاستیا دانایی سوکرات ڕەبتی بە زانینەوە نییە ڕەبتی بە هوشیاریەوە هەیە نەک زانین ئەوەی سوکرات دەکا بەدانا هوشیاریە نەک زانایی هەر لەبەرئەوەشە ئەوانەی دەوروبەر هەست دەکەن بەو زاناییەی کە هەیانە دانان و ئەمە سەبەبەکەی چییە سەبەبەکەی ئەوەیە ئەوەی دەیزانن نازانن بۆ دەیزانن دانایی ئەوەیە کە تۆ ئەوەی هەیە بزانی بۆ هەیە یانی هوشیار بی بە بوونی لەبەرەوە دەڵێ داناییەکەی من عبارەت نییە لە جۆرێک لە زانین تاوان لە شوێنێکی تریشە لە محاورەی تیاتی تۆساکە لەگەڵ تیاتی تۆس قسە دەکا هێنەوە دێنێتەوە دەڵێ من ئیشەکەم وەکو ئیشی دایکم وایە دایکم مامان بۆ منیش مامانم ئەو مامانی جسمەکان بووە و کۆمەڵێ ڕێوڕەسمی تایبەت و شتانێکی هەبووە کردوویەتی تاوەکو ئەو منداڵە بە سەلامەتی بێتە دەرێ و لەمەشا ئازاری دایکەکەی داوە تا منداڵەکەی ببێ و لە شوێنێکی تیشەوە گینی بۆ خوێندووە بۆ ئەوەی ئازارەکەی بنیشێتەوە تا منداڵەکەی ببێ منیش بامان شێوە مامانم بەڵام من مامانی چیم ئا ئەمە سەیرکەن ئەمە یەکێکیان بوونە حیوانیەکەی ئینسانە یەکێکیان بوونە ئینسانیەکەی ئینسانە ینی ئەم مامانی بوونە ئینسانیەکەی ئینسانە و بوونە ئینسانەکە ئینسان لە کوێ دەردەکەوێ ئەوەیە کە لە ناو کەسەکە ئایا فکرەیەک ئایدایەک هەیە بۆ ئەوەی لەدایک بێ بێتە بوون ئەڵێ من تەنها یارمەتی ئەو کەسانە دەدەم کە ئایدیایەک لە ناویانە هەیە، فکرەیەک لە ناویانە هەیە و بوونیان پەیوەستە بەو فکرەیەوە و من یارمەتیان دەدەم تاوەکو ئەو فکرەیە بێتە دەرێ، زەمینەیان بۆ خۆش دەکەم تاوەکو فکرەکە بێتە بوون، لەدایک بێ، بتوانن بیڵێن. و لە شوێنێکی تریشەوە دەڵێ مامان خۆی منداڵی نابێت. دیارە لە یۆنان وا بووە، ئەوەی کە دەبێ بە مامان ئیتر نابێ خۆی منداڵی بێت. ئەڵێ منیش وەکو مامانەکە خۆم منداڵم نابێت، باز یارمەتی ئەوانی تر دەدەم کە منداڵیان ببێ. یعنی زەمینەم بۆم لە ئەوەی کە ئەوانی تر منداڵیان بێت نەک کەسێک دەتوانێت بێتە زەمینە کە خۆی منداڵی نەبێت. کە ئەو دەڵێ من منداڵم نابێ ئەمە بەڵگەیە لەسەر ئەوەی کە هەر ئەمان شتە کە سوکرات دەڵێ من نازانم بەڵام دەزانم کە نازانم یعنی بەو معنایە ئەو کاتێک کە ئەو لەگەڵ ئەم کەسە دەبێ ئەوە نازانێ ئەو فکرەیە نازانێ کە لەناو ئەوە هەیە بەڵام دەتوانێت کۆمەکی بکە بیخاتە سەر ڕێ تاوەکو فکرەکە ئەگەر هەبێ و فکرەیەکی ساختە نەبێ بێتە بوون جا لە شوێنێکی تریشا باسی ئەوە دەکا کە مامان دەزانێ سکێک هەوای تایە یا منداڵی تایە ینی سکەکە پوچە یا فعلەن سکێکی ڕاستەقینەیە سکێکی وەهمیە یا ڕاستەقینەیە ئەوەش دەزانێ و ئەفکاری پوچیش تەبان ئەفکاری پوچیش عینی شت ئەفکاری پوچ چۆن لە سکی وەهمی منداڵ لەدایک نابێ، لە ئەفکاری پووچیش حەقیقەت ئاشکرا نابێ. حەققەت بوونی خۆی ئاشکرا ناکا. یانی ئەفکاری پووچ حەقیقەت پۆشە نەک حەققەت ئاشکراکەر. یانی فێڵی لێ دەکا. وەکو چۆن ئەو سکە کازبە ئەوەی کە سوبحی کازبیش هەر عەینی شتە ئەو تەوەهمە دەدا بە دایکەکە بە ژنەکە کە بۆتە دایک کە منداڵی هەیە لە کاتێکە منداڵ بوونی نییە و ئەم تەوەهم تەوەهمە بەوەی کە منداڵی هەیە تووشی ینی حەق کەسەکە تووشی حەقەت پۆشی دەکا بۆچی چونکە شتێک نییە و وا دەزانێ هەیە جا سوکرات لێرەوە زانینەکە ئیتر بەرە بەرە دیاری دەکرێ بۆ بەرگریکردن لە وتەی خواوەند ئەوە ئاشکرا دەکەم کە دانا نیم نەک بۆ ئەوەی ئەوە ئاشکرا بکەم کە خۆم دانام. یانی ئاشکراکردنەکە بۆ ئەوەیە کە ساغی کەمەوە ئەو وتەیە کە لەبارەی منەوە وتراوە لە دەلفیەوە ئەوە حەقیقەتە چونکە ئەم لەسەریەتی چی بکە حەقەت ئاشکرا بکە حەقیقەتە یانە ئەڵێ بۆ ئەوە نییە کە من بەوان بڵێم دانا دانام بۆ ئەوەیە حەقیقەتی ئەم گوتنە خواییە ئاشکرا بێت یعنی وەزیفەکەی من وەزیفەی بوونە هەموو وەزیفەی بوونیش فرمان بە بوونێکە کە خودا دەری دەکا و ئەم کەسە ئەم فرمانە لە ناو کەسا وەدی دێ و ئاشکرا دەبێ. یانی ئێستا فرمان بە بوونی سوکرات ئەوەیە دەڵێ تۆ ببە بەوە ببە بە سوکرات یانی ببە بەمەی کە ئیتر لە سوکراتە ئاشکرا دەبێت یانی سوکرات وەک گۆشت و ئێسقان ئەگەر هەر ئەو گۆشت و ئێسقانە بوایە، ئەگەر ئەم بوونە، ئەم فرمان بە بوونە تیایا ئاشکرا نەبوایە، ئێستا من و تۆ ناومان نەدەهێنا، من و تۆ نەماندەزانی هەیە یا نییە. ملیۆنەها خەڵک ڕۆشتووە کەس نازانێ هەیە یا نییە، هەبووە یا نەبووە. ئێستاش یەک دنیا خەڵک دەڕوا کەس نازانێ هەیە یا نییە. کەواتە ئەو سوکراتەی کە ئێستا ئێمە باسی دەکەین لە ڕاستیا سوکراتە حەیوانیەکە نیە ئەوە بوونە مرۆییەکەیەتی مانەوەی بەو داوە ئێمە ئێستا لێرە ئەوێک لە یۆنان و بەر لە ئەوەندە هەزار ساڵ لەوە بەر ئێمە لێرە لەبارەیەوە قسە بکەین اینجا بزانین دەڵێ چی ئەمە یەخی خاڵە گرنگەکەیە کە ئەوەی تیا ئاشکرا دەکا و کەسانێکیان ئەڵێ لە پاڵ ئەمەشدا بەهۆی سەرقاڵیم بەو کارەوە نەمتوانی بایەخ بە هیچ شتێکی تر بدەم. لە پاڵ ئەمەشدا ئەو گەنجانەی بەهۆی ئەوەوە ئیش و کاریان نەبوو، تەبعەن گەنجە دەوڵەمەنەکان عادەتەن لە دەوری کۆ دەبوونەوە، لە دۆرم کۆ دەبوونەوە و گوێیان لەوە دەگرت کە چۆن لە کاتی گفتوگۆکردندا من بەدواداچوون بۆ دانایی و نادانی کەسەکان دەکەم و ئاشکرای دەکەم. زۆرێک لەوان دەهاتن تەقلیدی منیان دەکردەوە و دوای ئەوە هەوڵیان دەدا وەک من لە ڕێگەی گفتوگۆوە بکەونە پشکنینی خەڵکی. پێم وایە ئەو گەنجانە بەهۆی ئەمەوە کەوتبنە پشکنینی کەسانێک کە خۆیان بە دانا زانیوە و دانا نەبوون. ئەوانیش لە جیاتی ئەوەی لەو گەنجانە تووڕە ببن، تووڕەیی و قینەکەیان بەسەر مندا ڕژاندووە و وتوویانە سوکرات گەندەڵییەکی گەورەی دروست کردووە و گەنجەکانی بوودەڵە و بێکەڵک کردووە. ئەمە ئەو ماددەیەیە کە ئەوان حوجەتەیە کە ئەوان دەتوانن دژی سوکرات بەکاری بێنن. یانی ئەوەی بەڵگەکەی داوە بەدەسەوە کێیە؟ ئەو گەنجانەن کە بۆ ئامانجەکەیان گۆڕیوە. ئامانجی ئەو ئیشەی کە سوکرادەیەتی لەبەرئەوەی تەقلیدە، چونکە لەناو هەر تەقلیدێکا دواتر بۆتان باس دەکەم ئامانجەکە لەدەست دەدرێ. ئامانجی بوون لەدەست دەدرێ چونکە ئەوەی تەقلیدە لەناو کردنایە لەناو بوونا نییە. بەڵام گەر لێیان بپرسی سوکرات ئەمەی چۆن کردووە هیچ وەڵامێکیان نییە و بۆ ئەوەش شڵەژانەکەی خۆیان بشارنەوە ئەو شتانە دەڵێن کە وتوویانە لەبارەی منەوە. ئەوە ئاشکرایە کە ئەوان وا نیشان دەدەن کە دەزانن، لە ڕاستیدا هیچ شتێک نازانن. ئەمە تێکستەکەیە. ئیتر من ئیشم بە ئینەکە نەما، کۆمپیوتەرەکە دەکوژێنمەوە و ئینجا دەست پێ دەکەم. ئەمە هەستەکەم بۆ من باش نییە لە بەردەم مابێ. ئێستا دەست بە وانەکە دەکەین. ئەوەی کە هەبوو ئەوەی زەمینە خۆشکردن بوو چونکە دەرسەکەی تریش باسم کرد ئێستا من لەم وانەیە دوو شت باس دەکەم یەکێکیان قسەکردنە لەسەر مۆزۆی تەقلید و دروستکردنی ئەو هێزەی کەوا دەکا پرۆسەی بوون ڕاوەستی ئەو جۆرە لە کەس کەوا دیارە لایەنگری بوونن بەڵام ڕێک شتێک ئەنجام دەدەن بە پێچەوانەی ئامانجی بوونەوە، بە پێچەوانەی ئامانجی ئەوەی کە دەبێت، ئەوەی لە بوونایە. ئەویش ئەوانەن کە دێن تەقلید، تەقلیدی ئەوە دەکەنەوە کە دەبێت، موقەلیدەکان. ئینجا خەتەری تەقلید لەویا باسی دەکەم. ئەوەی کە لێرە هەیە جارێ با باسی کەم بزانم ئەو داناییەی سوکرات کە هوشیارییە بە زانین و نەزانین چییە؟ وە لەوێوە کە دەڵێت تەنها خوا دانایە، دانایەکی ڕاستەقینەیە مەبەستی چییە؟ وە ئایا ئەوانەی کە ڕۆشتووە بۆ لایان بۆ نموونە موهەندیسەکان و ئەوانەی ئیشی پیشەیی دەکەن کە ئەو دەڵێ زانینێکیان هەبوو ئەوان زانینێکیان هەبوو بەڵام وایان دەزانی هەموو شتێک دەزانن و هوشیار نەبوون بەوەی کە ئەم زانینەی هەیانە چییە. ئەو لە ڕاستیا نەفی ئەو زانینە ناکا، بەڵام پێی وایە بەو زانینە، ئەو زانینە هوشیاری دروست ناکا و دانایی دروست ناکا. و بۆچی ئێستا ئەوەشتان بۆ ڕوون دەکەمەوە. لە لایەکی ترەوە دەڵێ چوون بۆ لای سیاسیەکان عەینی شت، بۆ لای شاعێرەکان عەینی شت، بۆ لای پیشەییەکان لە پیشەییەکانا باسی ئەوە دەکا ئەوان بە ڕێکوپێکی ئیشەکانی خۆیان دەکرد. فەرزەن موهەندیسێک بە ڕێکوپێکی بیناکەی دروست دەکرد، زۆر بە دەقیق بەڵام لەگەڵ ئەوەشا نەیدەزانی ئەمەی دەیکا چیە نەیدەزانی ئەمەی دەیکا چیە یانی چی ئەمە دەبێت ڕوون کرێتەوە ئەی باشە نەیدەزانی ئەمە ئەمەی دەیکا چیە چۆن دەیکرد چۆن بە ڕێکوپێکی دەیکرد ئایا دەکرێ ئێمە هوشیاریمان بە ئیشێک نەبێ و بە ڕێکوپێکیش بیکەین ئایا هوشیاری ڕەبتی بەم جۆرە لە زانینەوە هەیە یا هوشیاری ڕەبتی بە کام زانینەوە هەیە یەکەم هەنگاوی زانین بە مەعنا سوکراتیەکەی کامەیە؟ تەبعەن یەکەم هەنگاوی زانین بە مەعنا سوکراتیەکەی دروستبوونی ئەو وشیاریەیە بەوەی کە من نازانم. بەڵام ئەوی تر کەسە پیشەییەکان ئەوانە دایمە هەست دەکەن شتێک هەیە دەیزانن. بۆ نموونە موهەندیس هەست دەکات شتێک هەیە دەیزانێ ئەویش ئەوەیە دەتوانێ بینا دروست کا. ئاسنگەر هەیە هەست دەکا شتێک هەیە دەیزانێ دەزانێ دەرگا و پەنجەرە و ئەم شتانەمان بۆ دروست کا سیاسیەکان شتێک هەیە هەست دەکەن دەیزانن ئەویش ئەوەیە هەست دەکەن دەزانن ئەو خەڵکە بەڕێوە بەرن ئیدارەی حکوومەت بکەن هەموو ئەم جۆرانە لە زانین دەکرێ ئامێرێک جێگەیان بگرێتەوە وفعلا ئامێرەکان ئێستا لەبەرەوە ئەگەر ئەوەی ئامێرەکان دەیکەن زۆر بەڕێک و پێکتر لە ئینسانەکان دەیکەن چونکە ئامێرەکان هیچ کاریگەریەکیان لەسەر نییە ئێستا بۆ نمونە تۆ بتەوێ بە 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 شۆفڵێک ئیشکەیت یا بتەوێ بە بە دەڕاسەیەک چی هینکەی گیا بدوریتەوە زانینی ئەو کەسەی کە بە دەڕاسەکە گیا دەدورێتەوە جیاوازە لە زانینی ئەو کەسەی کە بە داس دەدورێتەوە بەڵام لێرە دەڕاسەکەش دەزانێت چی بکە بدورێتەوە دوورینەوەی دەڕاسەکە بۆ گەنمەکە زۆر باشتر و دەقیقترە لە دوورینەوەی ئەو کەسەی کە بە داسەکە ئێنەکە دەدورێتەوە و نەگەر ڕێکترە چیتریشە خێراتریشە ئەمە چی دەگەیەنێ ئەوە دەگەیەنێ دەڕاستە دەزانێت چی بکە باشتر لە ئینسان گەنم بدورێتەوە بۆ شتانێک گەیە ئامێرەکان باشتر دەتوانن چی بکەن ئەو ئامێرە تازانەی کە دروست کراون کە سیستەماتیک کراون لە ناوەوە باشتر دەتوانن بیکەن لە چی لە ئێمە یعنی لەو شوێنە باشتر لە مرۆڤەکە چونکە سیستەماتیک کراوە و ئەو سیستەماتیک کراوە بەو شکڵە ئەو هینە ببرێت خۆ سایەقەکە نایبڕێ کێ دەیبڕێ؟ دەڕاسەکە ئەگەر بەو شکڵە سیستەماتیک نەکرابێ، ئەمەی کە ئاراستەی دەکا، ئەم تەنها ئاراستەی دەکا. ئەوەی کە داسەکە دەیبڕێ، ئەو ئاراستەی داسەکە دەکا، ئەو ئەو چۆنیەتی دەدا بە داسەکە تاوەکو گەنمەکە بدورێ. فەرزەن دەبێ دەستی ئاوا بوەشێنێ، ئاوا فەرزەن ئەو ئاراستەی کە پێی دەدا. ئەم ئاراستە لە کێوە دەچێتە ناو داسەکە؟ لەوەی کە داسەکە ئاین دەکات. یانی سیستەمی کارکردنی داسەکە لە کوێیە؟ لە ناو مرۆڤەکایە، لە دەرەوەی لە ناو ئامێرەکە نییە. لە ناو داسەکە نییە. ئەی لە دەڕاسەکە لە کوێیە؟ لە ناو دەڕاسەکەیە سیستەمی کارکردنەکە لەوێ هەموو ڕێکخراوە لە ناو دەڕاسەکەیە. ئەی ئەوەی دەڕاسەکە دەین دەکات چییە؟ تەنها ئاراستە دەڕاسەکە ئاوا لێ دەکا بچێ ئاراستەی دەداتێ نەک شێوەی بڕینەکە. شێوەی بڕینەکە لە کوێ کراوە؟ لە دەڕاسەکە خۆیایەتی. ئەوە هینا حاسبەیەک لە مەوزوعی حسابکردنە زۆر زیرەکترە لە ئینسانێک ئەو یەکسەر ئاوا پەنجەی پیانێ هەموو شتەکانە بۆ دەکا و یعنی بۆچی چونکە سیستەمێک تایە خەزن کراوە ئیشکردن بەو سیستەمە و سرعەتی ئەو ئیشکردنی ئەو سیستەمە لە ناو ئینسانە کەمترە تا لە ناو مادە بۆچی چونکە عەرقەلەیە لە بەردەم ئیشکردنی ئەم سیستەما لە ناو ئینسانە کۆمەڵی هێزی تر هەیە کار دەکەنە سەر سیستەمەکە بەڵام لە مادەکە هیچ شتێک تەسیر لە سیستەمەکە ناکا کاری تێ ناکا لەبەرەوە کاتێک ئەگەر بێت و ئەمە لە ڕووی مادیەوە ساغ بێ چی دەکا ئیشەکەی زۆر زۆر بە سەریعتر بە چاکتر بە دەقیقتر لە ئینسانەکە دەیکا ئەلێرە ئێمە دەکەوینە بەردەم دوو زانین فەرزەن ئەو زانینەی کە زانینێکی خواییە ڕەبتی بە پەیوەندی ئەخلاقی ئینسانەکانەوە هەیە ڕەبتی بە پەیوەندی پیشەیی ئینسانەکانەوە نیە یعنی ئینسان و تەبیعەت بە معنایەکی تر وەزیفەیەکی ئیختیاری کە لە ئینسانا هەبێ بەرامبەر بە بوون کە هەبێت لە ئینسانایە بەرامبەر بە بوونی لە حەیوانەکان مەسئولیەت بەرامبەر بە بوون نییە چونکە ئەو بە جەبری هەیە هەیە و هیچ ئیختیارێکی نییە لە دیاریکردنی ئەخلاقیاتی خۆی و ڕێگای ئەخلاقی و ڕێگای مامەڵەکردنی بە شکڵێکی سروشتی بەرمەجە کراوە وەکو چی وەکو ئامێرەکە بەڵام لە ئینسانا چی هەیە لە ئینسانا بەرپرسیارەتی هەیە بەرامبەر ئەوەی کە ببێت و ئازادی ئیختیار هەیە کە لە حەیوانا نییە. ئە لێرەوە زانستێک هەیە، زانینێک هەیە، زانینەکە پەیوەندی بە چیەوە هەیە؟ بەم شوێنەوە هەیە و ئەو زانینە پیشەییە نییە. ئێستا ئەو زانینە پیشەییە خۆی لە ئەسڵا بە چی پەیدا دەکرێت؟ بە تەقلید. هەموو زانینێکی پیشەیی بە چی پەیا دەکرێت؟ بە تەقلید پەیا دەکرێت چونکە دووپاتبوونەوەی تیایە. تەبعەن ئەمە من لە وانەکانی پێشوە باسی ئەوەمان کرد گەردوون مەحکومە بە دوو جۆر لە یاسا یاسای چۆنایەتی چوون یەک یاسای چۆنایەتی ناچوون یەک ئەوەی کە بە چۆنایەتی ناچوون یەک ڕوودەدا بە سیستەمی چۆنایەتی ناچوون یەک ڕوودەدا ئەوە ئێمە نایزانین ئەوە ئەوەیە چی دەبێت و چی نابێتە چی دەبێت چی ڕوودەدا ئەوەی بە سیستەمی چۆنایەتی چوون چوون یەک ڕوودەدا ئێمە دەیزانین ئەوەی کە بە سیستەمی چۆنایەتی چوون یەک ڕوودەدا شتێکی پیشەییە نەک گەر ئێمە دەیزانین ئامێرێکیش دەیزانێ باشتر لە ئێمە بەڵام لە کەیەوە ئەم ئامێرە دەیزانێ لەو کاتەوە کە ئامێری تەکنۆلۆژی دروست بووە بەر لەوە ئەم ئامێرە نەیدەزانی ئەو زانینە لە کوێ بوو لە ناو کەسەکە بوو بۆ نمونە زانینی دروێنە کردن جاران ئەوەی دروێنە دەکا لە کیا بوو لەو کەسەی کە دروێنەی دەکرد بەڵام زانینی دروێنە کردن ئێستا لە کیا هەیە لە کوێیە لە ناو ئامێرەکە هەیە لەوێ چان چێنراوە سیستەمەکە چێنراوە بەڵام ئەمی تریان ئەوەی کە سیستەمی بوونە هی چۆنایەتی ناچوونیەک ئەوە پێشتریش بۆم ڕوون کردوونەتەوە ئێستا بۆ نمونە ڕێژەی باران بارینەوە چۆنیەتیە کە باران لە ئەم ئاوە دەچێتە سەرەوە دواتر پێی تەوزیع دەبێتەوە بەسەر زەویە ئامە کەس نایزانێ بە چ چۆنێ ینی بە چ چۆنیەتیەک ئاوەکە بەرزەبێتەوە بە ئاسمان چۆن تەوزیع دەبێ بەسەر گۆی زەویە لە کوێ چەنی دەڕژێ و لە کوێ چەنی. چەنی دەبارێ و لە کوێ چەنی نابارێ ئەمە نازانرێ. فەرزەن کەس ناتوانێت پێشبینی ئەوە بکا ساڵێکی تر ئەم بارانە ئەم ڕێژەی ئاوەی کە دەچێتە سەرەوە و دواتر تەوزیع دەبێتەوە یانی لە هەر شوێنێک بە چ ڕێژەیەک دەبارێ ئەم کەیفیەتی بارینە چییە؟ نادیارە. ئەمە زانینێکی نادیارە. نەگەرەوە کەسێک دەچێ ئەو تیپانەی یاری دەکەن ئەوەی کایە هیچ کامیان ناتوانن بزانن ئەرێ لەم یاریە گۆڵ دەکەن یا گۆڵ ناکەن چونکە ئەمە دەکەوێتە زمنی ئەوەی کە دەبێت ناکەوێتە زمنی ئەوەی کە من دەیکەم بەڵام هەمووشیان دەزانن چی بکەن تۆپەکە بە باشی یاری پێ بکەن یانی بە باشی یاری پێکردنی تۆپەکە یانی ئەوە نا تۆ دەزانی ئەرێ گۆڵ دەکەی یا گۆڵ ناکەی ئەم تیپە دەیباتەوە یا نایبێتەوە وازحە چۆن ئەم دوشتە ڕۆشنە زانین بەوەی کە دەبێت زانین نییە بەوەی کە دەیکەم دەکرێت تیپێک لەو تیپانەی تۆپی پێ لە ڕووی لیاقە و لە ڕووی سیستەمی یانی کردنەکەوە ئەوەی کە یاری بە تۆپەکە دەکا بەرەو گۆڵەکەی دەبا زۆر شارەزاتر بێ سیستەمەکە باشتر لە ناویا چەسپا بێ لە تیپێکی تر بەڵام کەس ناتوانێت پێشبینی ئەوە بکا کە ئەم تیپە لە تیپەکەی تری دەباتەوە یا ناباتەوە ئەسڵەن کەس ناتوانێت پێشبینی ئەوە بکا ئەرێ ئەم یاریە هەر دەکرێ یا ناکرێ لەوانەیە لە کاتی یاریەکە چی ڕووبدا بارانێکی سەخت لەوانەیە لە کاتی یاریەکە بوومەلەرزەیەک لە هەمووی بدا کۆتایی بە هەموو شتێک بێت لەوانەیە لە کاتی یاریەکە چوزانم 1001 ئەگەر هەیە بۆ ئەوەی کە ئەم یاریە دەکرێت یا ناکرێت بامان شێوە لە کاتی یاریەکەشە یانی ئەم ئەگەرانە بە نسبەت یا ئامێرەوە تەبعەن زۆر کەمتر دەبنەوە تا بە نسبەت ئینسانەوە یانی ئەگەر کۆمەڵێک ئامێر یاری بکەن ئەگەرەکانی کەمتر دەبنەوە بۆچی چونکە ئەو هۆکارانەی ترکە مشارەکە لە هینەکە دەکەن نین بۆ نمونە لە شەترەنجا دوو ئامێر دێنی بەرمەجایان دەکەی کە مادام خۆت بەرمەجەت کردن تۆ دەزانی کێ دەیباتەوە و کێ نایباتەوە ئالێرا بۆچی چونکە ئەمەی کە ئەمە کە هەیە بەڕاستی ڕوو نادا ئەمە ئەمار خۆی دانراوە شتەکە هەر وایە زان وەکو چی وایە وەکو وایە دوو تیپ ڕێکەون لەسەر ئەوە لەسەر گۆڵەکان ڕێکەون لەسەر ئەوەی دەڵێت تۆ دوو گۆڵ بۆ تۆ دوو گۆڵ بۆ من ئەو کاتە یاریەکە چی لێ دێ یاریەکە و معناە لە دەست دەدا چونکە لەوەی کە دەبێت دەچێتە دەرێ و ئەم دەچێ ئەو ڕێگەی بۆ خۆش دەکا دوو گۆڵەکە بکە ئەمیش ئەم یاریە معنای هەیە ئەم یاریە هیچ ئەوەی کە معنا لەم یاریانایە لە چییە ئەوەی کە دەبێت تایە هەڵگیراوە ئەوەی کە نازانرێت ئەوەی کە تۆ ئەم خەڵکە لە دیاری ئەم یاریە دادەنیشێ بۆچی دادەنیشێ چونکە نازانێ چی دەبێ یان چی نابێ ئەگەر بزانێ ئەگەر بزانێ دانانیشێ کاتێک ئەم یاریە دووبارە سەیری دەکەیتەوە هیچی نەکی نییە ینی بۆچی چونکە شتێکی نەزانراو هەیە بووە بە زانراو جا ئەوەی لێرە هەیە بۆی ئەم نمونە دێنمەوە نمونە سادانە بۆی فعلەن شتێک هەیە بۆتان ڕوونکەمەوە ینی ئەویش ئەوەیە ئەوەی کە سوکرات دەڵێ من دەزانم کە نازانم بزانین مەبەست لە چییە ئەوەی کە نایزانێت چییە تەبان سوکرات ئەوەی کە نایزانێ و و پێی وایە ئەوانی تریش نایزانن ئەمەیە بەڵام ئەوانەی کە وا دەزانن دەزانن وا دەزانن ئەوە دەزانن کە ئینسان ناتوانێت بیزانێ هەر لەوەیە دەڵێ ئەوان لەوانەیە داناییەکەی حکمەتەکەی ئەوان حکمەتەکەی حکمەتێکی خوایی بێ زاناییەکی خوایی بێ بۆچی چونکە ئەوەی دەبێت زانینی ئەوەی کە دەبێت. لە توانای ئینسانە نییە لە توانای ئینسانا نییە بیزانێت. ئەی ئینسان بۆ ئەوەی دانا بێت دەبێت چی بکا؟ دەبێ هوشیار بێ بەوەی چی دەزانێ و چی نازانێ. کە ئینسان هوشیار بوو بەوەی چی دەزانێ و چی نازانێ، هەرگیز ئەوەڵەیە ناکا بچێتە ناو ئەو مەنتقەیەوە کە تیایا نازانێ و بڵێ دەزانم. یا هەرگیز ئەوەڵەیە ناکا بڵێ کە دەزانێ ئەم مەنتقە بۆ ئەو نەزانراوە هەوڵ بدا چی بکا؟ بچێ ئەو مەنتقەیە کەشف کا. ئەو مەنتقەی کە نەزانراوە چییە؟ ئەو مەنتقەی کە نەزانراوە ئەو حەقیقەتەی تیایە کە پەردەکەی لەسەر دادراوە. وەزیفەی ئینسان چییە؟ وەزیفەی ئینسان ئەوەیە ئەو حەقیقەتەی کە پەردەپۆش کراوە و ئێمە نایزانین زەمینەی بۆ خۆشکا بۆ ئەوەی بێت خۆی ئاشکراکە خۆی نیشانی ئێمە بدا نەک ئێمە لە پشت پەردەکەوە بیزانین. ئێستا بۆ نمونە سوکرات چی دەکا؟ سوکرات پێی وتراوە لە دەلفیەوە وەحی هاتووە کە ئەم داناترین کەسە بەڵام ئەو نازانێت کە داناترین کەسە یا داناترین کەس نییە و بەپی ئەم وەحیەش کە هاتووە ئەو سەیری خۆی دەکاتەوە دەکا ئەو دانایە نییە ئەو دانایی هەر نییە هیچ هیچ دانایەکی تیا نییە بەڵام ئەو داناییە ئەو لە کوێیە پەردە پۆش کراوە ئەو داناییە و ئەو لەسەرەتی چی بکە زەمینە خۆشکا بۆ ئەوەی ئەو داناییە بێتە ناو ئاشکرابوونەوە، ببێتە ساغ بێتەوە کە ئەوەی خواوەند دەیزانێ ئەم نایزانێ، بەڵام ئەم دەتوانێت زەمینە خۆشکا بۆ ئەوەی ئەوە ڕوون بێتەوە و ئاشکرا بێت. لێرە زانین چییە؟ زانین شتێک نییە لای من بێ مەعلوماتێک. زانین پرۆسەیە کە ئینسان پیایا دەڕوا، بەرە بەرە ئەوەی کە نادیارە لە ڕێگەیەوە ئاشکرا دەبێت و دێتە دەرەوە و دەیزانێ. یانی هەتا نەبێت نایزانێ. کەواتە بۆ ئەوەی ئینسان شتێک بزانێ دەبێت چی بکا؟ دەبێت دەعمی پرۆسەی بوون بکا. یانی دەبێت چی بکا؟ کۆمەکی ئەو شتە بکا ببێت. ئا لێرەوەیە سوکرات ئا باسم کرد وتم دەڵێ من وەک مامانەکە وام سوکرات چی دەکا چ لە خۆیا و چ لەوانی ترا وەزیفەکەی چییە یارمەتی ئا دەبێتە زەمینە حەقیقەت بانگ دەکا ئەوەی کە شاراوەیە چی دەکا زەمینەی بۆ خۆش دەکا بێ بێتە دەرەوە ڕووبدا ئەو نایزانێ بەڵام کە دێتە دەرەوە نەک ئەو نایزانێ هەموو ئەوەی کە لەوەیە لەوەیە دەیزانێ بۆچی چونکە لە عالەمی نادیارەوە دێتە ناو عالەمی دیار کاتێک شتێک کە هەیە ڕووی نەداوە جارێ کەس نایزانێ وایە بەڵام کە ڕوویدا هەمومان دەیزانین کەواتە ئێمە دەبێت چی بکەین لێرە ئەگەر بکەوینە سەر ڕێگای زانین؟ دەبێت ببینە زەمینە بۆ ئەوەی ئەوەی کە دەبێت ڕووبدا ڕووبدا نەک ڕێگر بین لە بەردەم ئەوەی ئەوەی کە دەبێ بێ خۆی ئاشکرا بکا و ڕووبدا ڕووبدا ئەو کاتە دانایی لێرە چییە؟ دانایی ئەوە نییە کە من زانینێکم هەیە و جێبەجێی دەکەم نا لێرە زانین پێش کردن ناکەوێ کردن پێش زانین دەکەوێ یانی من ئەمە دەکەم تا بزانم نەک دەزانم بۆیە ئەمە دەکەم ئێستا لە ئی پیشەییا چۆنە کابرای مهندس کابرای وەستا دیوار دەزانێت دیوار دروستکە ئینجا دیوارەکە دروستەکە ینی چی ینی کردنەکە پێش چی دەکەوێت زانینەکە پێشکردنەکە دەکەوێت لە هەر شتێک لەوانە کە ئامێرێکیش دەتوانی بەرمەجەی کەی لەو شتانە دەبێت تۆ بزانی اینجا دەتوانی چی بکەی بکەیت ئەگەر نەزانی کارەکەت پێ ناکرێ بەڵام لەمی ترا ڕێک پێچەوانەیە دەبێت تۆ بکەیت کارەکە بکەیت کار بکەیت بۆ ئەوەی چی بۆ ئەوەی بزانی کار بکەی بۆچی کار دەکەی تا ئەوەی کە نادیارە بێ خۆی ئاشکراکە کە خۆی ئاشکراکە تۆ دەیزانیت بەڵام ئەوەی کە دەیزانیت ئیشێک نییە ئەوەی کە دەیزانی چییە بوونە ئەوەیە کە دەبێت لەبەرەوە ئەم زانینە زانینێکی چی نییە پیشەیی نییە ئەمە تەناو هوشیاریمان پێدەدا بەچی بە بوونمان هوشیارمان دەکاتەوە بە خۆمان. بەڵام لە زانینەکەی ترا بە هیچ شێوازێک چی نییە؟ هوشیاری بە بوون نییە. بۆ نموونە. بۆ ئەوەی ئەمە تەواو لاتان وازح بێت. کەسێک کە سایقێکی باشە ئەسڵەن دەبێ هوشیاری خۆی توانیبێت تا ئەو پەڕی حەد بخەوێنێ ئینجا دەتوانێ سیاقەتێکی باش بکا. ئەگەر بیر لەوە بکاتەوە چی دەکات و چی ناکا یەکسەر تووشی چی دەبێ؟ تووشی حادسە دەبێ. کەواتە لەم جۆرە لە زانین چی نییە؟ هوشیاری نییە. ئامار کردنە. هەر لەوەشەوەیە کە ئامێرێک دەتوانێت بیکا بۆچی چونکە لەناو ئامێرە ئەم جۆرانە لە کار هوشیاریان پێویست نییە هوشیاری بەکردنەکە بەڵام بۆ ئەوی تر لەوەی کە ئەوەی دەبێ بێتە دەرێ وەدی بێ ئەمە تۆ دەبێ هوشیار بی بە زانین و نەزانین هوشیار بی بەوەی کە هەیە ئەوی تر نایەوێت تۆ دەتوانی ئەسڵەن وشیاریت لە شوێنێ بێت و سیاقەتێکی باشیش بکەی ئەو کاتێک کە تۆ سیاقەتەکە دەدەیتە دەست جسمت ئەو کاتە باشترە چونکە تۆ لەویا تەحول دەکەی بۆچی بۆ ئامێرێک کە زۆر بە سورعەت دەتوانێت ئیشارەتەکان وەرگێ و جوڵەی استجابە بەرامبەر چی بکە بەرامبەر ئەوەی کە هەیە استجابە دروستکە کەواتە ئەو زانینەی کە سوکرات دەڵێ ئێوەش نایزانن و منیش نایزانم چیە؟ ئەو زانینەیە کە ئەم کردنەکەی پێش زانینەکەی دەکەوێ. یانی دەبێ ئێمە شتانێک هەیە بیکەین تاوەکو ئەو شتە بزانین. بەڵام لەوی ترا دەبێ بزانین تاوەکو ئەو شتە بکەین. ئەوەی کە دەبێ شتانێک هەیە بیکەین تا بیزانین ئەمە چیە؟ ئەمە بوونە. ئەوەی کە دەبێ شتێک بزانین تا بیکەین ئەوە کردنە. ئەمە فەرقی جیانی کردن و جیانی بوونە. ئەی جیانی کردن و جیانی بوون چییە؟ لە جیانی کردنا شتەکان دووپات دەبنەوە هیچ تەتەور و پەرەسەندنێک نییە بۆچی چونکە شتێک نییە بێ ئاشکا ببێ بەڵام لە جیانی بوونا دایمە چی هەیە؟ شتێک هەیە دەبێ بێ ئاشکا بێت تاوەکو ئێمە وشیاری پێ پیاکەین لێرە معنای زانین دەردەکەوێ یانی هوشیاری بە بوون زانینێکە لە سەروی هەموو زانینەکانەوەیە ئەگەر تۆ نەزانی بۆ هەیت هەموو ئەوەی کە دەیکەی معنای هیچ معنایەکی نییە بۆچی چونکە هەموو ئەوەی کە تۆ دەیکەیت وەک ئینسان وەک ئینسان نەتکردووە و هەموو ئەوەی کە تۆ دەیکەیت لە ناو کردنیا چی ڕووی نەداوە بوونی ئینسانیانەی تۆ ئاشکرا نەبووە ئەوە ئاشکرا نەبووە تۆ کێیت تۆ چیت ئێستا هەمومان لە ڕووی بوونە حیوانیەکەمانەوە هەموو ئەو جیازانەی کە تیامانایە وەکو یەکن ئیش دەکەن و یانی بوونی حەیوانی ئێمە لە ڕاستیا هیچ جیاوازیەک لە ئێمە دروست ناکات بۆچی چونکە لەناو ئەم بوونە حیوانیە ئێمە بوونی ئینسانیان نە ئێمە ئاشکرا نابێت ئەوەی بوونی ئینسانیانە ئێمە ئاشکرا دەکات چییە؟ شتانێکی ترە یعنی خواردن و خەو و ئەوانە نییە کە هەیە ئەو ژیانە ئەخلاقیەیە کە ئینسان تێ دەکەوێت و ئەو ئەوەی کە لە ناویا هەیە دەبێ لە ڕێگەی ئەم دەبێ کاری بۆ بکا تاوەکو ئەوەی لە ناو لە ناویا هەیە بێتە دەرێ تاوەکو خۆی بناسێ ئەمە تەبان جوملەکەی دەلفیە ئەوەی کە دەڵێ خۆت بناسە خۆناسین بەم معنایەیە یعنی خۆناسین ئەوەیە کە شتانێک هەیە نەزانراون تۆ دەبێ ئیش کەی تاوەکو بێنە دەرێ تا خۆت بناسیتەوە یانی خۆناسین ئەوە نییە من بزانم ئەرێ دەزانم من تووڕەم دەزانم من نان زۆر دەخۆم دەزانم من زۆر دەخەوم دەزانم ئەمانە نییە بۆچی چونکە ئەمانە لەو شتانن کە دەکەونە ناوکردنەوە دووبارە دەبنەوە خۆناسین ئەوەیە فەرەزەن شتانێک ڕوو دەدەن مووقفی تۆ لەو شوێنە چی دەبێت فەرزەن تۆ دەکەویتە ناو شوێنێکی شوێنێکی زۆرینەوە سەخت و دژوارەوە دەکەویتە ناو جەنگێکەوە تۆ چی دەکەی لەوێ ئەڵوەستەکە چۆنە دەکەویتە ناو ئەم وەزانەوە تۆ لێرا چۆن دەردەکەویت ئالێرا تۆ خۆت دەبینیتەوە چیت؟ ئە لێرا کۆمەڵە شت هەیە تاقی دەبنەوە، سەبرت تاقی دەبێتەوە، ئازایەتی تاقی دەبێتەوە، چاکی تاقی دەبێتەوە، تەماحت تاقی دەبێت، ها کۆمەڵە شت هەیە کە لە ناوتا هەیە ئەمانە هەمووی چی دەبن؟ لەناو ئەو زەمینانە چی دەبن؟ تاقی دەبنەوە. فەرزەن تۆ دەوڵەمەند بی پارەیەکی زۆرت دەبێ ئەو کاتەوە تاقی دەبێتەوە ئەرێ تۆ چیت لە بەرامبەر ئەم پارەیە چیت چی دەکەی لەم پارەیە ئەو کاتێک کە تۆ پلە و پایەیەکت دەبێت تاقی دەبێتەوە ئەرێ تۆ مەوقف چۆن وەردەگری ئەگەر هاتوو فعلەن پلە و پایەکەت ناچاری کردی ناحەقێ بکەی چی دەگەی ئە لەم شوێنانە تۆ بوونت تاقی دەبێتەوە تاوان سوکرادەوە لە ئینەکەی ترا باسی ئەوە دەکا ئەو چۆن تاوان خۆی سوکرات کەسێکی سیاسی بووە یەکێک بۆ لەوانەی کە دەبواە ببێتە حاک ینی دەستەی حاکمانی ئەسینا کە دواتر دروست دەبێتەوە بەڵام ئەو لە سیاست چی دەکا دێتە دەرێ دواترەوە باس دەکا من لە دەرسەکانی پێش دواتراوەتان بۆ باس دەکەم سوکرات بۆ ئیشی سیاسی جێ دێڵێ بۆ سیاسەت جێ دێڵێ لە کاتێکا عایلەکەی ئەو و بنەماڵەکەی ئەو لە ناو ئەسینا ئەو بنەماڵان کە شەنسی ئەوەیان هەیە چی بکەن حکومەتداری ئەسینا بکەن ئەی بۆ ئەو ئەمە دەکا تەمەن شتێک دەگێڕێتەوە دواتر لەسەری باسی دەکەن کە چۆن دەینێرن بۆ کوشتنی پیاوێک و ئەو ناچێ بۆ کوشتنی پیاوەکە لە کاتێکا نەچوونی بۆ ئەوە خەتەرە لەسەر ئەوەی کە بیکوژن چونکە ناچێ ئەو کەسە بکوژێ ئەها ئەلێرا تۆ بەڵام ئەوانی تر دەچن ئەمە ئەو بوارەیە کە بوونت تایە چی دەبێ ئاشکرا دەبێ وە سوکرات ئەمانەش هەموو باس دەکا کە لە ئەڵێ خۆتان دەزانن من لە فلانە شوێنە ئاوا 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 ئەمانە هەموو لە پێش چاوتانن یعنی منتان بینیوە لەویا ئەوەتان دەزانی کە من دەمتوانی بنەماڵەکەی من و ئەو بنەماڵەیەکی سیاسی گەورەیە و من شتانێک هەبوو کردبووم و سەرکەوتوو بووین دەزانن کە من دەمتوانین کەم بەڵام بۆچی لە وازم لە ژیانی سیاسی هێنا و ئەم ژیانە گەڕیدەیە مەڵبژار کە ئێستا هەمە ئەو هەڵوێستانەی کە لەویا دەردەکەون بوونی تۆ لەویا ئاشکرا دەبێ ئەها لای خۆمان پەندەگەیە باسی بوار دەکا ئەڵێ قولی ڕەش و سپی لە بوارا دەردەک ئەم بوارە ها یانی چی یانی شتەکەی ئەمە نایزانین هەتا چی نەبێ بوارەکە دروست نەبێ کە بوارەکە دروست بوو ئەو کاتێ ئەمە چی دەکەین لەویا دەردەکەوین چین ئەو کاتە خۆمان دەناسین چین ئایا ئێمە ترسنۆکین بەخیلین حەسوودین چاوچنۆکین بەخشندەین عادلین ڕاستگۆین کامین ئەسڵەن جاری وایە ئینسان خۆشی نازانێ خۆی نازانێ ئەگەر بکەوێتە ئەو شوێنە چی ڕوودەدا یعنی چی دەکا هەڵوێستەکەی چۆن دەبێ هەر خۆشی خۆشی ینی بۆ خۆشی خۆی ئاشکرا نییە هەتا دەکەوێتە ئەو شوێنە ئەلەویا شتانەگەیە لە ناویا شاراون ئەو شتانە دەردەکەون لەوانەیە کەسێک هەبوو بێت لە ناو مەجموعەیەکا کە لە ناو سوپایەکە وا ناسرابێ ئەم کەسە زۆر زۆر یانی هن نییە ترسنۆکە چوزانم بەڵام ئەم کەسە کە کەوتونەتە مۆقفێک بوارەکە لەوانەیە هەموو شتەکانی پێچەوانە کردبێتەوە ئەو کەسەی بە دڵسۆز زانراوە کە ڕەفیقەکانی جێنایەڵێ ئەوە ڕەفیقەکانی جێهێشتووە ئەو کەسە کە وا زانراوە ئەگەر ڕەفیقەکانی جێ دەیەڵێ و هەر پەکی بە هیچ نییە ئەو کەسە چی کردووە ماوەتەوە ئەو کەسە کە وا زانراوە زۆر زۆر ئازا و چاونەترسە ئەو کەسە لەویا چی بووە ئەو کەسەش کە بە ترسنۆک زانراوە نەتیجەکان لەویا هەمووی چی دەبن گۆڕانی بەسەرادی ئەو کەسێک کە وا زانراوە کە زۆر زۆر بە سەبرە کەچی لەو شوێنە کە دەکەوێتە ناو بوارەکە دەردەکەوێ سەبری نییە وا زانراوە کە وایە بەڵام کە بوارەکە بواری تاقیکردنەوەکە ساغی دەکاتەوە کە چییە کە ئەمە وانە یعنی ئەم بوارانەن بوارە ئینسانیانە لە پەیوەندی ئینسانیەکانە ئەوە ئاشکرا دەکەن کە ئەوەی لە ناو ئێمە هەیە ئێمە چین ئەی سوکرات چی دەکا؟ سوکرات تەبعەن بە ڕێگاکەی خۆیا دەڕوا و لەبەرئەوەی عاشقی ئەوەیە ئەوەی لە ناویا هەیە ئاشکرا بێ ئیتر کە بە ڕێگاکا دەڕوا بەردەوام دەکەوێتە ناو چی؟ ناو بوارەکان هەر بوارێک هەبێ بۆ ئەوەی هەر بوارێک بدۆزێتەوە بەرەو بوارەکە ڕادەکا بەرەو تاقیکردنەوەکە ڕادەکا تا خۆی ئاشکرا بێت چییە وە گوێی لێ نییە ئەو دانا دەرچێ یا دانا نەبێ گرنگ ئەوەیە ئەوە بێ کە ئەوە گرنگ ئەوەیە چی بێ خۆی بێ لە لای گرنگ نییە جاهلە یا زانایە گرنگ ئەوەیە بچێتە ناو بارەکە خۆی بێت خۆ ئەگەر دەرکەوت لە ناو بارەکە جاهلە ئەوە هوشیار بەوە هوشیار دەبێتەوە بەوەی کە جاهلە وەر قازانجی کردووە ئەگەر بکەوێتە ناو بوارەکەش دەرکەوێ کە دانایە هەر هەمان شت دەکا یانی فەرزەن من نازانم ئەرێ ئازام یا ئازانیم دەچمە ناو بوارەکەوە ئەگەر ترسنۆک دەرچوومەوە ترسەکەی خۆم کەشف دەکەم ترسەکەی خۆم دەبینم ئەو نەخۆشیەکەی خۆم دەبینم یعنی چییە؟ یعنی هەر باشە بۆ من ئەگەر بمەوێ چی بم؟ ئەگەر لەگەڵ خۆما ڕاستگۆ بم. ئەگەر بمەوێ ئەوە بم کە هەم. کە من وشیاریم بەوە پیا کرد کە فعلەن من ترسنۆک دەرچووم، ئەو کاتە چی دەکەم؟ وشیاری بە ترسەکە پیا دەکەم. وشیاری بە ترسەکە حەلی نەخۆشیەکەیە. سەرەتای حەلی نەخۆشیەکەیە. ئەو کاتە کە من زانیم ترسنۆکم چی دەکەم؟ بیر لەوە دەکەمەوە چۆن خۆم لەم ترسە دەرباز کەم. بەڵام ئەگەر نەمزانی ترسنۆکم و واشم زانی ئازام، ئەوە چییە؟ ئەوە لە بوارەکان ڕادەکەم. هەر بوارێک ترسنۆکی من ئاشکرا کا چی دەکەم؟ خۆمی لێ دەدزمەوە. لە تاقیکردنەوەکە چی دەکەم؟ دەترسم. تاقیکردنەوەی و بوون دەترسم. ئەسڵەن ئەوەی کە هەیە جورئەت کە ئینسان جورئەتی بۆ پەیا دەبێت بکەوێتە ناو تاقیکردنەوەکان لە کوێوەیە؟ لەوەیە کە ڕازیە هەرچی بێت ئەوە بێت و ئەو کارێکتەرە کۆمەڵایەتیە لە دەرەوە هەیە ئەمە فلانە گەورەیە و ئەمە بچووکە و ئەمانە لە لای چی نین هیچ قیمەتێکی نییە ینی بەهای کۆمەڵایەتی بای دەرەکی کە کۆمەلگا دەیدا بە کەسێک کەسێکی پێ بەرز دەکاتەوە و کەسێکی پێ نزم دەکاتەوە لای ئەم هیچ معنایەکی نییە بۆچی چونکە ئەسڵەن ئەم بەهایانەی کە دەدێ بە کارێکتەرەکان هەمووی چین هەمووی حەقیقەت پۆشن بۆ نمونە کۆمەلگا کەسێک بە سەرکردە وێنا دەکاتەوە بەڵام من کەسە لە ناو خۆیان چی نییە سەرکردایەتی پێ ناکرێت کە سەرکردایەتی پێ نەکرا ینی چیانی سەرکردە نییە کەسێک کۆمەلگا کەسێک وێنا دەکاتەوە بە عالم بەڵام ئەم کەسە کە دەکەوێتە ناو بارەکەوە دەردەکەوێت چی نییە؟ عالم نییە. بەمەی کە کۆمەڵگا کردوویەتی بە عالم چی کردووە؟ حەقیقەتێکی پۆشیوە ئەویش ناعالمی ئەو کەسەیە. وە تەبعەن کۆمەڵگاش دایمە چی دەکا؟ کاتێک کۆمەڵگایە کارەکتەرەکان و بینەکانی خۆی دروست دەکا خۆی قیمەت دەدا بە شتەکان، خۆی ئەمە دەکا بەوە و خۆی ئەوە دەکا بەوە، دایمە ڕێگە دەگرێ لەوەی کە بوارێک دروست ببێ بۆ ئەوەی شتەکان وەک خۆیان ئاشکرا ببن تیایا. وە خەتەرەکەی سوکرات لە کوێیە؟ کۆمەڵگا هەموو شتەکانی ڕەنگ کردووە و هینی پێداون، قیمەتی پێداون، تۆ فلانی، تۆ فلانی، تۆ فلانی، تۆ دانای، تۆ عالمی، تۆ سەرکردەی، تۆ بەڵام ئەمانە لە ناوخۆیانا چی نین؟ لە ناوخۆیانە ئەمە نین. ئەمە چییە؟ ئەمە پەردەیەکە دراوە بەسەر بوونیانە. ئەی سوکرات چی دەکا؟ سوکرات دەچێت کە دەچێت بۆ لای سیاسیەکان ئەو پەردەیە هەڵدەماڵرێ کە هەڵدەمارێ دەردەکەوێت کە ئەوە چی نییە؟ ئەو ئەوە نییە کە خۆی ناساندووە کە کۆمەلگا تاریفی کردووە تەمەن کە ئەم پەردەیە هەڵدەماررێ هەر ئەمە کێشە دروست ناکا بۆ کەسەکە بۆچی چونکە کەسەکە ناونراوە ئەوە حەسەبە ئەو ناوەشی لێ نراوە مامەڵەی لەگەڵ دەکرێت فەرزەن کەسێک ناونراوە سیاسی حەسەب ئەوەی کە ناونراوە سیاسی هەمومان چی دەکەین بەرامبەری وەک کەسێکی سیاسی موقفی لێ وەردەگرین و ئەویش ئەو دەسەڵاتانەی پێ دەدرێت کە سیاسیەک دەبێت بدرێ بە سیاسیەت بە کەسێک دەڵێن سەرۆکی حکومەت یا دەڵێن سەرۆکی فلان هەرەمەر ناوێک نییە هەرچی پێویستە کە ئەم کەسە بیکات دەخرێتە بەردەستی، لە کاتێکا ئەم ئەگەر لەناو خۆیا ئەوە نەبێ نازانێ ئەمەی دەخرێتە بەردەستی چی لێکا، ئاوای لێ دەکا کە حەزەکانی خۆی دەیەوێت. ئەی سوکرات چی دەکا؟ سوکرات دێ دەیەوێ ئەو پەردەیەی، نەک دەیەوێ. بەر لە هەموو شتێ ئەو پەردە ئیشی بەوە نیە پەردە لەسەر خەڵکی تر هەڵماڵێ ئیشی بەوەیە پەردە لەسەر خۆی هەڵماڵێ بزانێ خۆی چییە و ڕازیش بووە هەرچی بێ قبوڵیەتی یانی ئەگەر وەحیەکەی دەلفی کە دەڵێت داناترین حەکیمترین کەسی ئەسینایە ئەگەر جاهلترین کەسی ئەسیناش دەرچوایە ئەو چی دەکرد ئەو هەر پەردەکەی لەسەر خۆی هەڵدەماڵی بۆچی چونکە هوشیاری بەوەی کە من جاهلم ئەوە داناییە داناییەکە لێرەوە دەست پێ دەکا لەبەر ئەوە لەگەڵ حەق بوون لەگەڵ ئەوەی کە تۆ لەگەڵ حەق بی ئەگەر هەرچی بێت یعنی حەقیقەتی تۆ چییە؟ هەرچی بێ بە ئاشکرا بێت ئەمە خۆی چییە؟ ئەمە داناییە یعنی ئەگەر جەلادێک لەناوە جەلادە جەلادیەتەکەی خۆی نەشارێتەوە پەردەی لەسەر هەڵماڵێ ئەم جەلادە ئەو ئیشەی دەیکا ئیشی ئەو جەلادانە نییە کە جەلادەکانی تر دەیکەن چونکە ئەمە چییە حەقیقەت ئاشکراکەرە ئەمە هێزێکە لەوە مانایەکی تر وەردەگرێ دز فەرەزەن کەسێک دەزانێت لە ناو خۆیان دزە نەدەزانێ دەیەوێ ئەمە ئاشکرا ینی پەردەکە هەڵدەماڵێت دەبینە دزە ئەمەی کە وشیاریە بەوەی وشیاری هەیە بەوەی کە دزە وەکو ئەو دزە نییە کە وشیار نییە بەوەی کە تایەتی یعنی دزی ڕاستەقینە دزێکی باشە بۆچی چونکە ئەو کاتە دزیەتی مڵک دزین نییە لێرە ئەو دزە چی دەکا دەچێ ئەو شتانە دەدزێت کە هی خەڵکی ترن براون ینی ئەنتی دزە دژە دزە دژە دزە ینی ئەم دزە ڕاستەقینەکەیە دزە ناڕاستەقینەکە چی دەکا پەردەی لەسەر هەڵدەماڵێ ئەوەی ئەو دەیکا ئەم هەڵی دەوەشێنێتەوە ئەمە لێرەیە هی ئێرەیە کابرا دەچێ ئەو دزیوێتی ئەو دەچێت دزیەکەی هەڵدەوەشێنێتەوە یعنی ئەمە هەڵوەشێنەرەوەی دزیە ئەمە پۆلیسە لە ڕاستی ئەم دزە بۆچی چونکە ئەم ئەمە دەچێ ئەوە دێنێتەوە بۆ ئێرە جا خەتەرەوەیە دزەک پۆلیسەکانت دزمن نەک دزەکانت پۆلیس بن کێشەی ئەوەیە ئێمە ئێمە کاتێک کە ئەم هوشیاریە نەبوو پۆلیسەکانیشت دەبن بە دز بەس کە هوشیاریەکە بوو دزەکانیشت چین پۆلیسن لەبەر ئەوە لێرە تۆ هەرچی بیت هەر توانایەکە دەبێ دزیکردن جۆرێک نییە لە توانا هەموو کەسێک دزی پێ دەکرێت دزیکردن جۆرێکە لە خۆشاردنەوە لەوەی کە تۆ بتوانی شتێک هەیە لە شوێنەکە نەبینرێیت و بچی شتەکەش بێنی ئەمە جۆرەکە لە توانا یانی جۆرەکە لە سەحرکردن لە چاوی کامێراکان چاوی مراقیبەکان ئەی ئەم دزە ئەگەر وشیار بوو بە دزیانی ڕازی بوو بەوەی کە دزە ئەو کاتە دزیەتیەکەی چارەسەر دەکا بەچی بەوەی بەم توانایە شتێک دەکا کە چاکە نەک بە پێچەوانەوە یعنی ئەو کاتە دزەکە دەبێتە چی فعلەن دەبێتە پۆلیس دەبێتە حکومت و خەڵکی وا هەبووە ئەمە لەوانەیە هەمووتان بیستی بێتان کابرا دز بووە بەڵام چوە چی کردووە دزی نەکردووە بۆ خۆی چوە دزی لە دەوڵەمەنەکان کردووە ناوێتی بۆ فەقیرەکان ئەمە حکومەتە لە ڕاستە ئەمە خۆی دەبێ حکومت ئەمە حکوم ئەم دزە حکومەتە چونکە ئەمە ئیشی حکومەت ئەوەیە ئەوەی کە هی فەقیرەکانە دەچێتە لای هەژارەکان دەچێتە لای دۆڵەمەنەکان بیگ بە جۆرێک بە ئالیەتێک لێیان بسێنێتەوە بێنێتەوە بۆچی بۆ هەژارەکان ئەها لێرە شتەکان چۆن دەگۆڕێن تۆ دەبێت جورئەتی ئەوە دەبێت پەردە لەسەر خۆت هەڵماڵی هەرچی هەیت ئەوە بی نەترسی چی چی دەبیت تۆ بەر لە هەموو شتێک بۆ ئەوەی چاک بی دەبێ ئەم وشیاریە بە بوونت پیاگەی ئیتر هەرچی بیت ئەگەر دزێکیش بیت کاتێ دز بووی تۆ هوشیار بووی بەوەی کە بە دزیەتیەکەت ئەوەی کە سوکرات دەڵێ دەڵێ پیشەیەکان ئیشەکەیان بە ڕێک و پێکی دەکرد با بەڵام نیان دەزانین چی دەکەن یانی چی یانی بیناکەیان بە جوانی دروست دەکرد بەڵام کێ دەڵێ ئەم بینایە کە ئەوان دروستی دەکەن بۆ کوشتنی خەڵک نییە ینی ینی چی ینی نیان دەزانی ئەو جێگەی اهتمامیان نەبوو ئەوان هەر سەرقاڵی ئەو بوون بیناکە چۆن بە جوانی دروست دەکەن ئیتر بیریان لەوە نەدەکردەوە ئەرێ ئەم بینایە چی تایە ڕوو دەدا لەبەرئەوەی ئەوەی هوشیارە ئێستا زانایەک ئەوەی کە ناونراوە ئێستا زانا زانایەکی تەکنیکی تەکنۆلۆژی. ئەوەندە لە لای گرنگە ئامێرێک دروستکا ئەوەی لە لای گرنگ نییە ئەرێ بەم ئامێرە چی ڕوو دەدا یعنی هوشیار نییە بەچی بەوەی کە دەیکا هوشیار نییە بەوەی کە دەیکا لەبەرەوە کەسێکی چییە کەسێکی نادانە ئەم وشیاریە ئەمە ئەساسی ئەگەر ئەم وشیاریە لە ناو هەر زانینەکانە بێ ئەو زانینە دەبێتە چی دەبێتە زانینێک خراپەی پێ دەکرێت لەوەی چاکەی پێ بکرێت دەبێتە زانینێک وێرانکەرە نەک بیناکەر کەواتە ئەوەی زانین زانینێک دەگۆڕێ بۆ حکمت چییە؟ هوشیاریە بە زانینەکە هەر لەبەرەوە سوکرات دەڵێ جەنگی من لەگەڵ ئێوە جەنگی ئەوە نیارێ من زۆر دەزانم یا ئێوە زۆر دەزانن زۆر زانی نییە وە فەرقی من و ئێوە ئەوە نییە کە من دەزانم و من دەزانم و ئێوە نازانن نا فەرقەکە ئەوەیە من نازانم دەزانم کە نازانم بەڵام ئێوە نازانن و نازانن کە نازانن کە نەتان زانی کە نازانن خەتەرەکە لێرایە بەس ئەوەی کە نایزانن چییە؟ ئیشەکە نییە پیشەیەکان ئەوە نییە نازانن فەرەزەن شمشێر دروست کا کابرا نازانێ شمشێر دروست کا بەڵام نازانێ بۆ دروستی دەکا نازانێ ئەوەی کە ئەم ئەم شمشێرەی بۆ دروست دەکا کە شمشێرەکەی بۆ دروست دەکا بەم شمشێرە چی دەکرێت خوێنی کەی پێ دەڕێژرێت وە گرنگ نییە لە لای ئەمە گرنگەوەیە چی بکە شمشێرەکە دروست کا و بیفرۆشێ و پارە وەرگرێ یانی لێرە ئەم هوشیاریە بە زانینەکە ینی چی ینی گەڕانەوەی ئەخلاق بۆ ناو چی بۆ ناو پیشەکان و پیشە خۆی چییە شتێکی نا ئەخلاقی تایە نە ئەخلاقی تیانە چونکە ئامێرێک دەتوانێت چی بێ کاینێکی پیشەیی بێ ئەم کاینە پیشەیە تۆ ناتوانانی بڵێ ئامێرەکە باخلاقەیە ئاکاری هەیە یانەتی ئامێرەکە ئەرێ زوڵم دەکا یا زوڵم ناکا تیارەیەک خۆی بەخۆی کە دێ قەسفی شوێنێک دەکات تیارەکە ئێمە کەسمان تاوانباری دەکەین ئەم فڕۆکەیە کەس تاوانباری دەکا فڕۆکە جەنگە دەڵێن نەفرەت لە فڕۆکەکە ینی تۆ تاوانباری ئەوە تا تاوانبار نییە بامان شێوە پیشەکانیش شتانێکی بێلایەنن کاتێک هوشیاری بەم پیشانە نەبوو ئەو کاتان پیشانە تەحول دەکەن بۆچی تەحول دەکەن بۆ شتێکی مەترسیدار ئەو زانینە علمەی کە ئێمە پێی دەڵێن علم دایمە چاکە و چاکە و چاکە ئەم علمە بەم علمی پیشەیی علمێکە نەچاکە نەخراپە هوشیار نەبوون بە علمەکە علمەکە تەحول پێ دەکا بۆ شتێکی خراپ هوشیار بوون بە عیلمەکە بەوەی عالمەکە هوشیار هوشیار بێ بەوەی کە دەیکا ئەوە ئەوەی کە دەیکا ئەوەی لێی دەکەوێتەوە چاک دەبێت بەڵام ئەگەر هوشیار نەبوو ئەوەی لێی دەکەوێتەوە خراپ دەبێت کاتێک ئەم تەرکیزی تەنها لەسەر ئەوە بوو ئەم شتە چاکە و نەزانێ بۆ چاکی دەکا و چی پێ دەکرێ و خۆی بە مەسول نەزانێ لەمە ئەمەیانی چی ینی هوشیار نییە بە ئەساسی ئیشەکەی چیەتی ئیشەکەی هوشیار نییە بەوەی کە لەمە چی دەکەوێتەوە کە ئەم ئەنجامی دەدا.